وەڵا لە ڕاستیا دەستخۆشی لە بەڕێوەبەرایەتی گشتی ئەم پرۆژەیە کەم پرۆژەی United Signs بۆ ئەم کارانەی ئەنجامیدەن. بە دڵنیاییەوە ئەمە خۆی بۆ خۆی هاندەرە بێ بۆ وروژاندنی بیرۆکە و ئەفکاری باش بۆ پێشخستن، هاندانە بێ بۆ ئەوەی خوێندکاران بیرکەنەوە، بیر لە داهێنان بکەنەوە و هەوڵی ئەوە بدەن ئیشی باش بکەن و هەوڵی ئەوە بدەن ئەو کێشانەی کە لە دەوروبەری خۆیانە هەیە، لە ژینگەکەی خۆیانە هەیە، چارەسەری بکەن. ئەمە زۆر زۆر گرنگە، یعنی چەند ئاستێک گرنگە. یەکەم جارێ تۆ مەسلەی حەزکردن لە داهێنان و ئەوانە لە ناو خوێندکارانە گەشە پێدەی. دووەم زانستە بەستیتەوە بە ژینگەوە، زانستە بەستیتەوە بۆ ژینگەیە کە کەسەکان کاری تیاکەن، کە ئەمە زۆر باشە. مەسەرەن هەوڵی ئەوە بدرێ، ئێستا بینیم یعنی چەندین پرۆژە هەیە، مەسەرەن یەکێ هاتووە ئەیەوێ بزانێ چۆن ژینگە پاکرێتەوە، ئەوی تر هاتووە بۆ ئەوەی بزانێت شوێنەوارەکانمان چۆن بپارێزرێت، ئەوی تر هاتووە مەسەرەن نەخۆشیەک بڵاوە هاتووە بزانێت چۆن چارەسەری ئەم نەخۆشیە بدۆزرێتەوە، یەکێکی تر هاتووە مەسەلەن لافاو دروست بووە ئەیەوێ بزانێ ڕێگایەک بدۆزێتەوە بۆ ئەوەی بزانێت چۆن زوو هەست بە لافاو بکەیت. ئەمانە گرنگن. ڕاستە ڕەنگە بیرۆکەکان لە ئێستا سەرەتایی بن، بەس تۆ ئەمە وروژێنی لای خوێندکارەکە لە داهاتووە بیر لە شتی گەورەتر و لە شتی باشتر بکاتەوە. چەندە شتی گەورەشی تیا بوو، ڕۆبۆتی تیا بوو، ئەوانە. بۆیە دەست خۆشیان لێ ئەکەم، کارێکی زۆر باشە.